ها في غنبري عزيز صلى الله عليه وسلم نا لحظاته لحظاتو كار لجياني في صلى الله عليه وسلم أزانا تشيا كاتي ليدا برسنة في صلى الله عليه وسلم نا رح ترين كاتي تشيا فرمي أو كاتبو كوا برو طائف روشتم بأميدي أوي كوا ئەم پاممەخوااییە بگەێنم هەشتا کیلۆمەتر ڕۆشتو لە مەکەیەکان بێومید وبی هیوا بوو پیامی خوددای پێگەیان بەڵام نە هەروەڵامیان نەدایەوە نهە هەر بەگوێیان نەکرد بەڵکو و مەاشیرینترین شێوە بەڕێ بەڕیان کرد کەسە کاڵفاام و بێعەقل و هەرزەکار و مناڵ و شێت و یل و گەێڵەکانیان تێکرد و بەربارانییان کرد قاچی ببارەکی خوێنی پیەتە خوارەوە لە کاتێکدا کە زەیت بە چواردەوری خولاوەەوە لە هەر شوێنێک و بەر بویستێتی بەەر ئەو کەوێت و بەرپێک بەرەکەوێت سل الله و عليهوەوسە. ئەوەندە بێهێز و لاواازبوویتن لە ڕۆیشتن کەوتووە کەوتۆ بە ئەەرزا. شان كسر لو ديلو نافا مو كالفا مانا شو نتا جيربالي ويا لم لمحالة دلطندي ونار حتي وبيزاريدا نادى لدرجاي كاس درجاي رب العالمين نبيت سكالاي حالي خويلاي القويدة دا بيا دافر الى من تتيلوني لم ديت دس كي لم دس أمانة يا نواني مكة بس توملي لي تورا نبيت بس توملي عاجز نبيت بس توملي لي رازي بيت بي تري وەک ئە پێغم بەرەرسدە اللهم عليهوەوسلم بفرمی خدایە من داوای ئەوەت لێ ناکەم کۆڵەکەم لەسەر شان لا بە سووتی بکە کەمی بکە و تخفیفی بک. خدایە داوای پشتێکی بەهێزی توانات لێ یەکەم کە توانایی هەڵگرتنی ئەرک و مسئولیت و بەرپسیارێتی هەبێت. ئەزارم چی بوو. یەق سەر مژ بهات. عداسە، لەوی موسڵمانە بێت کە با خەوانێ کە لوی جنە خوا دەیان نێرێت و لەوی ئەوانش موسڵمان دەبن. داوت دەکرێت بۆی یسامی عرااج و گەشتی یاسمانی دەست پێ دەکات و دڵنەوەایی وەک ئەوەی پی بترێت گەەر لە دنیادا کەسە کاڵفا و ناژیر و بعاقلڵەکان، قەدر و ڕێز و گەورەی تۆ نازانن، ئەو خاوەنی کە دروستی کردویت ئەو ئەهلی ئاسمانەکان هەموان لە پێشوازی تۆدا. ئەم حاڵەتە دروستەکات بە ڕێزان.